بنووسی message ی بۆ ناردم. بۆیە ئەمساڵ کۆنگرەی نەتەوەی کوردستان بیستەمین جڤاتی خۆی گرێدا، لەبەرئەوەی کە بارودۆخێکی تەندروستی نەخوازراو لە هەموو جیهاندا هەیە کە ڤایرۆسی کرۆنایە، بۆیە شێوازەکان بە شێوازی ئۆنلاین پێشکەش دەکرێت و لە زۆربەی وڵاتانی جیهان هەر لە ئەفریقا و ئوسترالیا و ئەوروپا و ئەمریکا و باشووری کوردستان، ڕۆژاوای کوردستان و زۆربەی وڵاتەکانی جیهان، ئەڵمانیا، سوید، هەم زۆربەی وڵاتەکان ئەندامان بەشدارن بە شێوازی ئۆنلاین و بیستەمین جڤاتی نیشتیمانی یەک ڕۆژ دەخایەنێت لەبەرئەوەی کە شێوازێکی ئۆنلاینە و شێوازەکە وا دانراوە ئمساڵ بەداخەوە دەکرێت زۆربەی ئەندامانی نەتوانن قسە بکەن چونکە ئەو راپۆرتانە دەدەنرێت زۆربەی بە شێوازی ناردنی ئیمێڵ و یا نووسینی نامە دەکرێت و دەکرێت لە باشووری کوردستانیش ئەمڕۆ ئێمە لە شاری سلێمانی 16 ئەندامی کۆنگرەی نەتەوەی کوردستان بەشدارە و لە شاری هەولێر تا 10 ئەندام بەشدارە و لە ڕۆژاوای کوردستان زۆربەی ئەندامان بەشدار دەبن لە بەگشتی جڤاتی بیستەمین جڤاتی کۆنگرەی نەتەوەی کوردستان بەو بەرنامانەی خۆی و قسەکردن لەسەر پەیڕەو و پرۆگرامی کۆنگرەی نەتەوەی کوردستانە و گۆڕینی کۆمەڵێک خاڵ و هاوسەرۆک پێم وایە هەر ئەمساڵ وەکو شێوازێکی خۆیان دەبێننەوە و پێوەی بە شێوەی دەنگدان چونکە لە ئۆنلاینە شێوازی دەنگدان شێوازێکی تۆزە لاواز دەرەچێ بۆیە پێم وایە هەردوو هاوسەرۆک وەکو خۆیان وەکو ساڵانی پێشوو هەواڵ ئەحمەد و هەواڵ زەینەب دەمێننەوە. بەڵێ ئەمڕۆ ئێمە زۆربەی ئەو هەواڵانەی کە لە باشوور دوو ئەنداممان داناوە کە قسە لەسەر پەیڕەو و پرۆگرام کە و لەسەر ئیش و کارەکان کە و قسە لەسەر ڕەوشی هەموو دنیا دەکرێ و بەتایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست و تایبەتی باشووری کوردستان و ڕۆژاوای کوردستان و ڕۆژهەڵاتی کوردستان و باکووری کوردستان و قسەی بەرنامە هەبێ و قسەی لەسەر دەکرێ و پێم وایە هەندێک خاڵیش لە کۆنگرەی لە پەیڕەو پرۆگرامی کۆنگرەی نەتەوەی کوردستاندا دەچەسپێت. خۆی بە تاکی کۆنگرەی نەتەوەی کوردستان لە هەموو ئاڵوگۆڕێک یا شتێکی نەخوازراو و نامی خۆی هەبووە، message ی خۆی هەبووە، بەیاننامەی خۆی هەبووە. بە تەکید لە ئەمڕۆژدا ئەو گۆڕانکاریانەی کە ئەو شەڕ و ئاڵۆزیانەی کە کراوە قسەی لەسەر دەکرێ و پارچەکانی کوردستان بە تایبەتی قسە لەسەر لەو ئاڵوگۆڕ و شتە نەهامەتانەی کە بەسەر کوردستانا دێت بە تاکید ئەمڕۆ قسەی لەسەر دەکرێت و ئاڵوگۆڕی قسە و دەنگدان لەسەر شتەکان ئەکرێ. دەزگای ئیجرائیش بە دیاریکردنی سەرۆک کۆمارێکی جێگای سەرنجی خۆیە.